ناوچەکانی سنووری پارێزگای هەولێر هەریەکە لە ڕێژنا مەجید و حوسێن شوانی و تۆفیق حەسەن و ژیانگردی کاندیدانی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان بازاری گەڕەکی نەورۆزیان لە شارەکەدا بەسەر کردەوە و لە نزیکەوە لە ڕەوش و کەموکوڕی هاوڵاتیان و دوکاندارەکانیان کۆڵیوە. کاندیدانی لیستی 102 یەکێتی نیشتیمانی کوردستان لە بەسەرکردنەوەکەدا لە گوزەرانی هاوڵاتیانیان کۆڵیوە و گفتوگۆیان لەگەڵیاندا کرد، هەروەک بەڵێنیاندا کار بکەن بۆ بەدیهێنانی دەستەبەری کۆمەڵایەتی و گەیشتن بە یەکسانی کۆمەڵایەتی و برەودان بە کەرتی کشتوکاڵ و زیادکردنی بەرهەمی خۆماڵی. لابەرامبەردا هاوڵاتیان خۆشحاڵی خۆیان بۆ بەسەرکردنەوەی کاندیدان دەربڕی و بەڵێنیاندا دەنگی خۆیان بخەنە پاڵ هاوڵاتیانی تری کوردستان و لە ڕۆژی دەنگداندا دەنگ بدەن بە کاندیدانی لیستی 102. هەدەم یەکێتی نیشتیمانی کوردستان هەوڵی داوە گرنگی بەژنان داوە گەر ئەو لیستە سەرکەوە و ئێمەش وەکو کاندیدە ژنەکانی ناو ئەو لیستە سەرکەوین دنیابن ئەوە پشتگیری لە ژنان دەکەین و ئەوەشمان پێڕاگەیاندن. ئێمە چ وەک من و چ وەک ژیان خان کە بەسەرمان کردنەوە پێمان ڕاگەیاندن کە خودی مامدەلال و خودی ئێمە و لیستەکەشمان پشتگیری کەری ژنان و داخۆکاری مافی ژنانە. خزمەتی سەرجەم جوتیارەکانی کوردستان بکەین بۆ ئەوەی بتوانین ئەو خەلکانەی کە بێکارن لە شارەکان لە گەڕەکەکانی ناو شارەکان بێئیشن بتوانین بیانجێڕینەوە بۆ دێهاتەکان جیاوازیان زۆر نەبینێ لەگەر شارەکان بۆ ئەوەی سەرجەم خەلکەکە بە ئاسودەیی بتوانی تێیدا بژی پێویستەکانی خزمەتگوزاری ڕێگابان ئاو کارەبا پێداویستەکانی ژیان شوێنی حەوانەوە شوێنی نیشتەجێبوون هەمیان بۆ دابین بکەین. کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سەردانەکەیاندا بۆ بازاری نەورۆزی شاری هەولێر بەڵێنیان دووپات کردەوە کار بکەن بۆ بەدیهێنانی سەرجەم خواستەکانی کۆمەڵانی خەڵکی کوردستان و بەڵێنیاندا لە نێو هۆڵی پەرلەماندا تێبکۆشن بۆ خزمەتکردنی سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگە بێ جیاوازی و خزمەتکردنی سەرجەم توێژەکانی گەنجان و ژنان و خوێندکاران و باشترکردنی گوزەرانیان. ئێمە بەڵێنیان پێدەدەین کە دەچینە پەرلەمان لەسەر داخوازی وانە لەسەر داخوازی ئەو داخوازەیە کە هیچیان ئەو کێشە و کەموکۆڕیانی کە هیچیان ئەمە بەڵێن دەدەین داخۆشی کارێکی سەرسەخت بین لەبۆیان لەبۆیە ناعەدالەتێکی زۆر دەبینین زۆر فەرق و جیاوازێک هەیە لە مابینی تاک و تاک دەکرێتن دەمانەوێت ئەو جیاوازیانە نەمینێ دەمانەوێت حکمی تاکڕەوی نەوێ دەمانەوێت حکومەتی کوردستان لەبۆ هەموو خەرچی کوردستانی هەموو خەرچی کوردستان دری بە حکومەتەکەی خۆش بێ حکومەتەکەی خۆشی خۆش بێ نیشتمانەکەی خۆی خۆش بێ. هەوڵ دەدەم لەناو پەرلەمانی کوردستان گەڕانەوەی دەستور و هەموارکردنەوەی کە لە هەموو بەرژەمەندی کۆمەڵانی خەڵکی کوردستاندا بیتن بۆ چینی هەژار و فەقیران بۆ فەرمانبەران بۆیە داوا لە هەموو خەڵکان دەکەم کۆمەڵانی خەڵکی کوردستان پشتیوانیمان لێ بکەن دەنگ بدەم بە 102 لیستی یەکێتی نیشتیمانی کوردستان. بەسەرکردنەوەی بەردەوامی هاوڵاتیان لە گەڕەک و بازارەکانی سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان لەلایەن کاندیدانی یەکێتی نیشتیمانی کوردستان وێڕای ئەوەی درێژە پێدەری خەباتی لە مێژینەی یەکێتی نیشتیمانی کوردستانە هاوکات سەلمێنەری ئەو ڕاستیەیە کە یەکێتی نیشتیمانی کوردستان تاکە لایەنە خزمەت بە سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگە بکات و لەو پێناوەدا بێ جیاوازی تێدەکۆشێ هەروەک چون لە ماوەی ساڵانی ڕابردووی خەباتیدا لەو پێناوەدا سەدان قوربانی داوە. فاراوها کانالی آسمانی کرکوک هولێر.